لە بەشی دووەمی بەرنامەکەمانە باس لە فێربوونی زمانی تر وەروەها ئەمە لە کاریگەری لەسەر باوەڕپێبوونی مرۆڤەکان و چۆنیەتی فێربوونی زمانانە ڕەنگە کۆمەڵێک تەکنیک و ڕاهێنانە وە بەڕاستی زانستیشە باسە زۆرجار بۆ خۆشی ئەڵێن ئەمە شانسی هەبوو فێربوو یاخود ئەمە قابلیەتێک ڕەنگار هەبێ مرۆڤێک لە ناویا باشتر لە زمان فێربێت لە بەراورد بە کەسانی تر بەڵام کۆ گشتیەکە بابەتە گشتێکەوەی کە بەدەسەجامی کەسانی بیانێ فێری زمانی دووەم یان سێم و چوارەم بن ڕەنگە کۆمەڵێک ڕاهێنان کۆمەڵێک تەکنیک ڕاهێنەرێکی باش بتوانێت خوێندنەوە بۆ چۆنیەتی وەرگرتنی ئەو کەسانەی کە دەرزیان پێڵێتەوە بکات ڕەنگە باشتر بتوانێت زمانیان فێر بکات ڕەنگە لە کەسێکەوە بۆ کەسێکی تر وەرگرتن جیاواز بێت بۆ ئەمە بەسەر میوانداری زۆر بەڕێز مامۆستا ڕێکان ئیسماعیل ڕاهێنەر و هەروەها مامۆستای زمانمان کردووە لێرە قسە و باسەکەین دەربارەی فێربوونی زمانی تر مامۆستا زۆر سڵاوتان لەبێت بەعینتان باش بەعینی بینەرانی کەناڵی پەیام باش کاردارم هەموو لایەک باش بن سپاس بۆ ئەم دەرفەتە قوربانی مامۆستا زۆر جار ئەڵێن فێری زمانی دووەم نابم قورسە لە لاشەوە هاوڕێی گەڵێ فلان کەس بە تەلەڤیزیۆن هەشت زمان فێر بووە ئەمە نەش هەمووی ڕاستین بۆ نمونە یەکێکی وەکو من لە ئەو نە ساڵەوە خەریکی یەک زمانم بۆم تەواو نابێ بۆم فێر نابم ئەمە تۆ وەکو ڕاهێنەرە وەکو مامۆستایەک خوێندنەوەت بۆم واقیعانە چۆنە بووی دواتر بچینە ناو وردەکارێکەوە خۆی فێربوونی هەر زمانێک یان ئیتر با بڵێن زمانی دووەم یان زمانی سێم ئەکەوێتە سەر خودی ئەو کەسە تا چۆنێک ئەو کەسە یەکەم ئەتوانێت کات تەرخانکات بۆ فێربوونی ئەو زمانە چونکە بەڕاستی تۆ گەر بۆ نمونە هەر لە خوێندنی شاسێ بکەی خوێندکارێک کاتی زیاتر تەرخانکات بۆ خوێندنەکەی ئەتوانێت باشتر نمرە بەدەست بێنێت لە خوێندکارێک کە بۆ نڕۆژی دە دەقە یان بیست دەقە هەوڵیان بخوێنێ یان سعی بکات ڕێک فێربوونی زمانیش بەم شێوەیە یەکەم پێویستی بۆیە ئەو کەسە بەتەواوەتی کاتی خۆی بۆ ئەو زمانە تەرخان بکە ئیتر تکات تەرخانکردنەکەش پێویستی بە بەردەوامیە زۆر جار لە ئینگلیزیا ئەڵێن بەردەوامی کلیلی سەرکەوتنی هەموو کارێکە بەردەوامیش لە زمانە زۆر زۆر گرنگە کاتە یەکەم شتە بێ ئەو کەسە کات تەرخانکات تا چەندێک کاتە بەخشی بە فێربوونی زمانەکە و تا چەندێکیش بەردەوام بی زۆر کار قسەیەکی ئەیکەم مەڵەم ڕۆژانە پێنج خولەک تەرخانکە بۆ فێربوونی زمان بەس بە بەردەوامی باشتر لەوەی هەفتەی دوو ڕۆژ ڕۆژی دوو ساعتی بۆ تەرخانکەی مەبەستم لەم پێنج خولەکە ئەوە نییە تۆ بەس پێنج خولەک تەرخانکەی مەبەستمەوەی تۆ بەردەوامی بێ بە ئیشەکە خوێندکار هەیە دەست بە فێربوونی زمانەکە لەسەرتە ئەو زۆر گەرم و گوڕە زۆری حەز لێیە ئیتر جاری وایە ڕۆژی وایە شەش ساعت حەوت ساعت خۆی هیلاک کات بەردەوامی سەرەکەی دوای مانگێک سار دەبێتەوە تاقەتی ئەچێ کەواتە ئەگەر تۆ کاتیشە تەرخان کرد بەڵام نەتوانی بەردەوامبی دووبارە لەیای کێشەت بۆ دروسە بێ و بابەتی ئەوەی کە ئایا چی ئەتوانێت فێری زمان بێ نۆم چۆمسکی کە ڕاهێنەر و زمانەوانە لە عالەمە ئەڵێت هەموو کەسێک ئەتوانێت فێری زمان بێ یعنی هیچ کەسێک بەدەر نییە لەم قسەیە هەموو کەسێک ئەتوانێت فێری زمان بێ بەڵام کەوتە تۆ سەرەوەی تا چەنێ ئەم کەسە ئەتوانێت ڕۆژانە فێر ببێ گوێ بگرێ بخوێنێتەوە و تا چەندێک ئەتوانێت ئەمانە دووبارە بکاتەوە ئەگەر دقت بین هەر مناڵ لە سەرەتای تەمەنیەوە یەکسەر ناتوانێت قسە بکات لە سەرەتای تەمەنیەوە هەوو شانش کە فێری ئەبێ بە هەڵ ئەیڵێتەوە دووبارە یەکاتەوە تا وردەوردە فێری زمانە بێ و بەکارێنێ کەواتە هیچ کەسێک بەدەر نییە لە فێربوونی زمان هەموومان ئەتوانین فێر بین بەس بۆکو وتم ئەو دوو خاڵە بەردەوامی و چۆنەڵی کاتەرخان کرد مامۆسەرەکان زۆر جار دوو کەزەن کەسێکیان کە حەز و خولیایەکی زۆری هەیە بۆ فێربوون کەسێکیش حەز و خولیاکەی نیە بەڵام پێویستێتی هەرە بێ فێر بێ ئەم دوانە چۆن ئەبێ فێر بن یانی باشترین ڕێگات چییە کە ئەم دوانە ئەم دوو کەسە بەم شێوازە فێر ببن خۆی زۆر کات لەبەرەوەی زۆر لە بابەتی خوو هابتە ئەخەنمەوە دقەتی ئەوە ماوە یانی بەشێکی زۆری ژیانی ئێمە ڕابتە بۆی کە ئێمە تا چەندێک ئەتوانین شتێ بکەین بە خوو لە ژیانی خۆمانە دیقەت بە کەسێکی بەردەوام یاری یەکایان بەردەوام بۆ نمونە شتێکەکە کە حەزی لێیەتی دوای سێرەکەی ئەم شتاوێ ببەشێک لە ژیانی واتە ئەمە زۆر زۆر دروستە کەسێک حەزی لە فێربوونی زمان بێ بەڵام تەنها حەز بەس نییە بۆی کە من بڵەم ئیتر من فێری زمانە بم ئەبێم حەزە ببرێتە باری جێبەجێکردنەوە یعنی ببێت بە کردار ئەنجام بدرێ دواتر ئەو کردارە ببێ بە خوو و ئەم خووە ببێ بە دووبارەکردنەوە دووبارەکردنەوە لە کۆتایی ببە بەشێک لە تۆ
وحتى أو كسيك حزيلة فيربوني زمانة نابي تنها حزكي تنها لقناغي حزاب يلات أو بيبات باري جبل جكرنو ودواتريش بيكا ببشك لخوي سوارد ببرسياري دومي شد كسيك تنها لبروي كبيوس بيتي هولي فيربوني ايات أخوي أما توزر قرصة شونك زور كسمان بينيوا لبروي حزيلينيا ناتشي بلايا غرينجي بينايات سيرك إلا بر شتي بو دروس بك أبيت فير بي يعني ها ضرورة في سبيتي بون من لما وي بيشترا بوي خندني ماستر أو كساني كتقديم خندني ماستر يعني كر بيوس يعني بيوس يعني بو بك برنامج ايلس يعني ايلس يش براسي بيوس ويك أو كسا يعني زمان وانا شي باش بي كان ها تلفون بوهات وما مصابش كنت بتاني لمانجا وما ليبكي كالعيلس درشين وما ليبكي الانجليزية باش بين بلام هیچ کس نه تو آلمانی که بور عادی باش بکه تو آلمان امتحانه داد بچه که وقتا من آلم آبی حذی شو پیوستیج به لفربونی زمانه چون که براسی تو نزدی کی پیوست پی به رنگ براز اسپین درفتی که بود روز به درفتی ایشک درفتی کارک یعنی تاکر رجل لبردم توی زمانه که او که از خفتی لیه خوی علی باشه بود چی پیش تفاهم نه؟ ما سر کن بو آنی من ندارد فتما لذت زیاو یا خود نه لین لذت مانی او ولیم بابم بشکم لذت زیاو باشترین گنجاوترین تمنیک بوی تو این زمانی دوم یاسیم فربین میشم باشتر وری غریه کاته که من رنگونه هبی او تجربه برای زده تلگل خوند کرد تمن جوازه کند کامیان زودتر باشتر وری گرم اتوایم بلین زور کردم پسرم لیکرد ولیم هیچ کاتیک تمن رگر نبی لفیر بون بلام باشتر وای که او کسل لسرتا و یعنی لسرتای تمنی و دست بفیر بون که بتایی بتر اگر بتوانی پیش 18 سالی دست بیب که زور زور باشتره همون من زنین عادتا حتی تمن من برو سروتر برواد بر پرسیارتی و ایشو کار و هم معاناتی جیان و کمالش تیتر من بود رو سبی که اصلا وامن لیه که او نصر قالبین مجال یوم ان نامینه کات خانکین بو فربونی زمان و بیت گلوش براستی قصه کردن به زمانی کی تر فربونی زمانی کی تر مشکی کی همشی کی هادی او صافی هم زکات جاری و تو به کوردیش طاقت نی حساب کی الان تو بو بین زی به پاش خسنه کی یانش تو جاری و پی الان کاک من جاری یعنی اون مشکم جنجال او نصر قالم بشتی تر به کوردیش طاقت نی حساب کم بو اگر هر کس یک بتوانه پیش 18 سالی و بتای بتریش 8 منالی ام قسم بو او دایکو باو کانی که زور زور بلان او گرینگ منالکان ان فیری زمانی دوم بن تکای لسرتای 8 انو حتی اتوان درفت یم برسن که فیری زمانی دوم بن چوک منالک اتوانه به 2 سال 3 سالی سرتای 8 او نه باش ببلو زمانه یا که کس یک 8 گنجی یا 8 ادلتو گوربونا بدا سالیش بی با آسانه. کان هر گرینگی شه حاصل سنجیه بله نیو زمانی دیکو زمانی که اعنه فرمه. زور جار آوانه ترکی زخن اسر او زمانی که بته به زمان انگلیسی سیر که کردی که هر زور زویران زور بینی مال سوشال می دیاو. این لشونانی که من در قطعی ما بولم که نه اهلیانه بولیم میوان بول لسر بابته که دهنانی کی کرد وار زور ماشاءالله زیرک با. زور با زحمت کردی. یعنی باش با زور جا وش کردی که اینی بیاد شیو. باش با خوی گرفته. خیلی سر شیوی جانان شیوی بریتانی و آمریکیه و آنی ماست. سر شیوی کردیش معنیه. راسته. ما بستی زور کرد باسی هم کرد و که تا چنین گرینگا دایک باو گرینگی بودن که منال کنیان سرتای تمنیان فریزمانی دایکان بیان فریزمانی کردی بن. و براسیش پداخو بودند دایک باو که زور کرد شانزی بود و کرد منال کی انگلیسی کی باشتر لکردی کی. یعنی که خسی لگل آگه یعنی بخواه و با کردی نتوانه خساب که زور باش حالا به انگلیزی خسی لگل آگه و با پی چند ریسرچه که جلم دوائی ها که کراو علا او من آلانه ای که سرطای تمن یعنی فیلی زمانی دایشانه بن بباشی یعنی فیلی زمانی یکمی خویانه بن زور زور بتوانه ترو زمان پاراوتر بن لفیر بونی زمانه کانی تره چکه تو دیقت با سیر که من زمانی کردیگی باش نیه یعنی که لیکولی تو لگرامر لبابتی وکابلری و زمانوانی زمانکانی تریش کشه اما خوام تجربه امام کرده یعنی خواندکاری من آلم ها بود درستم پیوتوا لکردی ها کشه ها بو عادتا سیرکم لانگلیزیش ها اتوانه قصب کرد بلام لروی سپیلینگ ها باش نیا
لروی گرامر و باش نیه و ناشی باش بید چونکه لزمانی یکم یا لم رو باش نیه لکشه هی لدر برینی زمانی یکم یا لزمانی دومیش هر خوی به طبیعی نه باش بید ما واسطا با پیو تجربانی حتا اگر کسی یک زمانی یکم دایکی باش فیر بو به زمانی دومیش فیر بو زمانی سیم یعن چوارم آسانتر رگاکی خوی دوزی و تو آسانتر توانی فیر بید چونکه زور جالن کبره هر زمان نزانی براسی من نزانم چون فریاد که به هر قابلیتی که کسانی که هیجان جاواسترن لیم ایکیان باشتر لور گرتنه چونکه تو هر زمان چهار زمان پیش زمان زنی اما رگاکت بو آسانه به یا خود نخیر همان من دوبونی زمانی یکم یا خود او زمانانی تریه که پیش رو فیر بود خوی زوجار علم این زور کرد فیر بونی زمانک اچه بابتی بهره او او کس او هل خو او بهره ایتیه اتوانه زوته فیر به لکسی که تر کسی که خلکی لیبیا اتوانه به 59 زمانی جهانی قصب کرد تا که کسی شکه اون زمان فیر بو بید 59 زمانی جهانی و ام قصیش لخو نکره و تحقیق نکره و به 59 زمانی جهانی قصیان لگل کرد ام کسی توانیو تی ایشی خوی جب جب کرد لینیزیا دو جور کس هی کسی که پیوزه بایلینگوال بایلینگوال کسی که دو زمانی جهانی بباشی اتوانه بکر بینی قصه پیب که اگر چوه دوی دو زمان پیوزه ملتی لینگوال ایتر کسی که لدو زمان زیادتر توانه قصه بکر و بکری بینی من خوام تجربه امام کردوه اصلا سرخالی فربونی عربیم یعنی هستکم زور با احسانتر اتوانم فری عربی چون که هر کاتی گشتکم بوه راست خود ترجمه کنم لبینی انگلیسی و عربی که و اصلا تریش عربی که وار اگرم و خوشم چون که فری زمانی دوم بوم از هنم تکنیکی فرمونی زمانه که چونه رگه کنی خود دوزی و تا رگه کنم همونی دوزی و تو اصلا تو هم زور به اصلا فری عربی بوم و ام قصه با زمانه که این تریش راسته هل لولاتی خوش مانه زور کسی اتواند شش زمان حو زمان بباشی قصب که و بکاری بهند هر لناو او شونی که کاری دیکم خندکار من هی 8 12 سال 13 ساله به پنج زمانی جهانی اتوانه حساب کرد یعنی قصه کردنی که اوش نه تنها شتی اسایی اتوانه همو ایشی که خوی پی برد شما مثلا بسی نکردو چونی فیر بو پنج زمان زور لو تمنش خوی زور جار او پرسیار اکریت بابلین باشه که شانسی شیتیه چون که هی درفتی با رخصه که بتوانه هول با فیر بید هشا او درفتی با نرخصه اصلا اگر دیقت بان اما هل منالی او درفت هم با نرخصه او خندش من سخت بو کرد خندکش من با راده باش نبو که اما با من برخصه فیری زمانه که تر بیم بلا هم هنده کسی بوین رخصه او اصلا اتوان زور لب اما باشتریش قصب کنده اما باشتریش بکاری بهنه سبارت بو پرسیاره او کسا ابیر یکم درفتی با برخصه که بتوانه با شوه فیر بید و رگه کنی فیر بونیش زور زوره اما نتوانین لیک خالا کوی بکین منال هیا خندکار هیا لرگی گیمو لرگی یاری کتنو فیری زمان بو رنگ ایسا هنده کسی پیوا بیو سیره چون کسی که توانه لرگی یاری کتنو فیری زمان بید کمال اگه یاری کردن هیا یاری کردنی چی رو کن ستورین ام یاری کردن که اروات ستیب بای ستیب هر هموی باز کردنی تیاره هموشی به زمان انگلیزیه او خندکاره او تکستانه او نوستینانه لگل واقعی یاریکه ور اگره و زور به آسانی فیره بیو بیری نچه و پیش هموش تکیش با چی اتوانیم بلین لرگه ام یاری ام منالا اتوانه فیر بیه لبروی حزیلیتی لبروی بدلی خوی ام شتاکه بلام جاری باید تو اینری با کورسه اگر رنگه لترسی تو برو با کورسه که هیچ فیر نوی حزیلیه اکری لرگی سرکنی فیلم و تو فیری انگلیزی بیا و منالا فیری انگلیزی بید اکری لرگی خنوی کتبه که و کورتا چیرو کور ستوری و وزور شدی تریش لبرو نتوانین بلین او کسا اکری لم رگی و یعنی بشوی که داری که او لرگی بش داری کنی لکورس و تو فیری زمان بی حزی لچشتی که بچه بواره یعنی بچه تکنیک یک مرتاحه با او رگیه بکر بینه ولا بابت یک هی بس یوانه نکم اکیان زور باشه اوانه شی که رنگ لاستی ورگتنیان کم یک لعوز بی حالت عامه که اگر کسی یک خوی یک لعیب که تو هول با بردوان بی تا
کاتیش ترخان کات توزه شانسیش یه بی بچنه که توانه زمانک بلین ایتر توانی وقتی فیر بو قصه پیاب کابین و سیابی خوینه توا مثلا ترجمه کشی نبزتر یعنی شته که بلی ایزانم بسالک دو سال ششمانک شته کی ستاندر باسی حالت شازکان ناکم خوی بپی زورنی قصه او کسانی که لبواری زمان قصه اکن اگر کسی اگه همو او تایب المندیانی تیابه و بتواتیش کات ترخان کار روزانه اتوانی لمده شش مانگا براده یک فیری او زمانه به کپتوانه بکاری بینه و همه تاقیش کراواتو یعنی لکمالک شوین کمالک طلبه جاواز و کلتوری جاواز و کلچری جاواز یعنی هنوه لکلاسیکا تجربه یعنی کردونو لماوی شش مانگا هم خندکار هنه براده یک پیش کتون که بو زمانه که ما بستیم بو قصه هم پی کردو یعنی هکاری امر سرچ جواب و که بزن ای اما تنها با کلتوری که یعنی تنها با شونه که یعنی تنها با ناوچه که بلام یکش دروسه بلم حالته من اتوانم قصف کم به انگلیزی و تیش تا گینم و اتوانم بکاری شی بینم و ایشی شی پی اکم موضوع اکسنت دروسه به تلفظ در برو بابت یکی تر تجربه دروسی کار حتی لزمانی کردیش رنگ زوج علی های ما لعدبیات هنیک من نتوانیم باش مثلا بابت یکی رنگ لزمانی تری شروع کشده ببالم بس یه حالات هم دیش شش مانگو هش کاغ دانیل امرو چنی مانگو ما اونسا امرو هشت نو پینج شش مانگی تر بانگه که اینو ماسره کنم شش مانگی تر یه ما بزنم چی تن کرده تو که اتا من لده 2009 لمرحلی هلو زکیه میشتم در نفت مسره با خوی او دست پیه کردنش که شه یه زور کرده ماسره کنم باشتا چنکه نتوانه دست پیه بکنم دو زمانه زنه فرسی و خورمی نه براسی بس اماجت بخاله که گرن کرد خواه شایده یعنی اما تمام بریم و کورسکان انگلیزیم بریم و رکلامی بخوم بس زور تیا پرین لسردم یا میاله پولی پنجی چی دایو انگلیسی بله بله شو مسینا وندی چکلما تق کیمر براس ما اوس انگلیسی نه بود وان درنگ تر هتوان اتوش نه زاین لگوند یک انگلیسی چون فیر بین تلزنی نه اینترنت نه روشنامه یا معنا دوای ما وکی زور بم درکوت که هلا و زکی هلا و که صلا و زکی جناوی کس یک یعنی بکز نه بود رون کاته هلا و زکی یعنی اما نا و چون بلی چون صلا و کاک زکی یا معنا یعنی براس یو شانس ما نه بود یم درفته ما نه بود فیر بین یعنی یک وشا بچن ساده یک سرتا هو کس بود نه بود شي كاتو راست دو بشي جواز یک شد نه بین محل سرتا هي براسي ما وساكان زور و استر رو كردنوي زور يعني نه يعني تابل از مرد نه از مو كاركي اولش ده زن زور در ما وساي كردي مثلا مجبور بو بو بلين انگليزي شو تو تاشته كي او ديار تمثيل رسمك يك يا او شتانه هبو جد يعني او كاتجه تامبل ما وسا اوني سرچاو اوني هو کار لبرده سانه بود که خوی اونا باش ببتوانه توفر که الان خوی کشی ها بود به لزمانه که بس تر اوه هیچ کاتک درنگ نیه بوی که تو بریار بید دست پیب که به تایوتی فر بونی زمانه من واسه سبارت بود کسانی که اخوینن که میگم اجام پیه کرد چه ماستر بید چه دکتورا به باشترین رگا کند چین بوی که خویان فیر کن خویان لو تحقیق نهانه در باز بکن خوی تو لهر بارک بخوینی بونمونه امک الین زمان یعنی بونمونه بس انگلیزی پین بتایبتی اکید او انگلیزی تو ایزانید بونمونه تو پیس بو یک او دستاج او شورسانه فربی کلا بابلین لبواری سیاست اپیس پیتی یعنی کسګ لبواری کوملانسی اپیس پیتی یعنی کسګ لبواری طبو دانسازی امشتانه اپیس پیتی بلهم انگلیزی عام هيا انگلیزی جنرال هيا ابي پیژوی تو لبواره که خودت قلبی تو بخوانی تو و شفر بی دستاج شفر بی جاره تو انگلیزی چی قصه کردنی رانجانه فر بی بتوانی بخوانی تو با انگلیزی بتوانی با انگلیزی چون الی قصه بکی گفتو گو بکی انجا به دیتیل بچی تو بواره که خودت بانونه با استاز اگر لچ بواره که اخوانی شوانه ورناسی ارکیولوژی اگر بانمونه سرتا انگلیزی چی قصه کردن و رانجانه فر بی بباشی اتوانی زور به اسانی دوباره که خویا بخوانه تو دواتر او شو دستا جانه فر به که بو باره که خوی پیس بیت و براسیش زانینی انگلیزی یا هر زمان یک تر بتوتی انگلیزی که زمان کی جهانی او زیات ل ملیار کو نیو ل اس خلق هولی فر بونه نو قسی پی کن بیز گلا ل خلق نیتیو کا او که خویا زمانی زری کی انگلیزی
یارمەتی دەرە بۆ تۆ کە لە هەموو بوارەکە سەرچاو دەست بکەوێ لە هەموو بوارەکە بخوێنیتەوە لە هەموو بوارەکە ئایدیە و بیرۆکە و دەست بکەوێ لە بوارەکەی خۆتە لەبەرەوە جارێ من ئەڵێم هەوڵ بە ئینگلیزیە سەرەتاییەکە و بەیسکەکە و باش بکە ئەو کاتە ئەتوانی لەو بوارەی خۆتە زۆر بچیتە پێشەوە زۆر بخوێنیتەوە زۆر بیرۆکە و ئایدیە و دەست بکەوێ و بەڕاستیش منم قسەی زۆر بەجددی ئەیڵێم ناکرێت تۆ خوێندکار بی خوێندکاری زانکۆ خوێندکاری ماستەر دکتۆرە بەڕاستی لەم ڕۆژە زمانێکی تر نەزانی چونکە بەداخەوە زمانی کوردی بەڕادەیەک نییە لە ڕێگەی ئینتەرنێتەوە یان وێبسایتەکانە ئێمە بتوانین زانیاریمان دەست بکەوێت نەک هەروە لە ئینتەرنێت لە حی بەنووسینیش زۆر گرفتمان هەر بەڵام مامۆستا هەز ناکەی زۆر جار گرنگی پێدانێک واقعەکەیە ملیارێک ئەوەن دەبێت زمانی ئینگلیزی قسە دەکات زمانی زانستە زمانی تەکنۆلۆجیایە ئەمانە بە جێگەی خۆی بەڵام لە هەموو جیهان ئاڵێ زمانی خۆت دایک زمانێکی تر ناڵێ زمانی ئینگلیزی لە هەرێمی کوردستان هەستەکەم ئەم بڕگەیەمان تەعدیل کردو ناڵێن زمانی دایک و زمانێکی تر کە خۆی زمانێکی تر میمە بەڵام زمانێکی زانستی بێ زۆر ئەولەویەت دراوە بە ئینگلیزی بە جۆرێک لە جۆرەکان ڕەنگە بۆ کۆمەڵێک بابەت بۆن من زانستە شەرعیەکان ئەوەندەی پێویستە لە زمانی عەرەبی شارەزامن چی پێویستی بە ئینگلیزی هەیە مەسەلەن خوێندکارێکی دکتۆرای شەریعا خوێندکارێکی دکتۆرای بۆ نمونە ماستەری شەریعا عەرەبی ئینگلیزی بێنێ کاتێکە ڕەنگە مەفروز بێ عەرەبی یا زمانێکی تر تورکی فارسی شتێک کە نزیک بێ لە بابەتەکە و سەرچاوی بێنووسراوێ هەز ناکەی ئەم جۆرە ئەولەویەتدانە زۆرە بە ئینگلیزی جۆرێک ئینکاری یا ڕق یاقینێک یان بێئومێدیەکی دروست کردو لای زۆرێک لە خەڵک ئیتر تا زۆر پێویستی بە ئینگلیزی نەبێ ڕقیلێتی ناچێ بەلایە ڕاستە ئەو قسەی زۆر زۆر سەواڵە ئەوەی بەدیم کردووە بە تایبەتیش لە زانکۆکانە ئێستا پێویستە کە ئەو مامۆسایانی کە بۆ نۆ مامۆسای کوردییە لە زانکۆ دەرسەڵێتەوە یان لە مامۆسای عەرەبیە لە شەریعە دەرسەڵێتەوە بۆ نە شتێک لەم بابەتە ئێستا مەفروزە لەسەری کە کۆرسی زمان وەربگرێ کۆرسی زمانی ئینگلیزی وەربگرێ یان بۆ نمونە امتحانی ئایلتس بکات و بڕۆنامەی ئایلتسی هەبێت لەم حاڵەتەیە ناتوانین بڵین ئەمە پێویستی نییە بەڵام ئاسایی ئەو کەسە لەبەرەوەی کە پێویستی پێی نییە بۆ ئیشەکەی لەبەرەوەی پێویستی پێی نییە بۆ بوارەکەی خۆی ئەتوانێت فێری ئینگلیزی نەبێ قەچێکە یانی لەبەرەوەی کە زۆ زۆ گرنگی پێدراوە و هەموو کەس باسێکە و هەموو کەس بەلایەوە گرنگە فێربێ مەرج نییە ئیتر تۆ تۆشە بێ بەشێک بی لەو کۆمەڵە و لەو بڕوا دەبێ نیکەن بە مەرجەنگە خۆی ناکرێتەوە مامۆسایەکی بەلایەک و دووسێ زمانە هەر خۆی فێرە بێ بەسکە کردتە مەرجوو ئەو نەی کاتی بۆ یەکلای کردەوە و مەجبور بوو ئەو بڕواناماەکە بەدەزێنێ بەڵام فێریش نەبووە ڕاستە ئەتوانین بڵێن لەو حاڵەتەیە چۆنەڵی ناهاوسەنگیەک هەیە کە تۆ مەرجەکەی لەسەر کەسێک کە ئەبێ فێری زمان بی ئەبێ بە زۆر فێری ئەم زمانە بی لە کاتێکە ئەم کەسە نەبوو ئیشوکارەکەی پێویستی پێیەتی نەخۆشی حەزیشی لەو کاتەیە کە فێری بێ ئەگەر بڕوات هەوڵیش بات و لە امتحانەکەشا دەرچێوەک و بەڕێزت باست کرد من دڵنیام لەوەی کە دوای ئەوە دووبارە ئەم بابەتی زمانە ئیهمالە کاتەوە گرنگی پێنایەت و ئەوشی کە فێری بووە لە ماوەیەکی کەمان لە بیری ئەچێتەوە لەبەرەوە مەرج نییە لەبەر ئەوەی لێرە لە کوردستان بە تایبێتتر هەمووی باسی ئینگلیزیەکە ئیتر تەواو تۆ ئەبێش تۆش بەشێک بی لەو کۆمەڵە من زۆر کات دەڵێم فێری ئەو زمانە بە کە تۆ پێویستت پێیەتی فێری ئەو زمانە بە کە ئیشی تۆی پێجێبەجێ ئەکرێ ئەسا بۆنە من هەوڵی فێربوونی عەرەبی هەیەم کە لە کاتێکە خۆم مامۆسای زمانی ئینگلیزیم لەبەرەوەی ئەزانم پێویستم پێیەتی و حەزیشم لێیەتی بەڕاستیانی ئێستا هەموو ڕۆژێک جاری وایە دە ڕستە پانزە ڕستە هەوڵێم فێربم و بەکاریشی هێنم دەرفەتێکم بۆ دروست پێ یەکسەر خێرا قسەی پێ یەکەم بەکارێنم و شەرمیش ناکەم لە هەڵەکردن لەبەرەوەی لێسە حەزم لێیەتیکردن لە هەڵە زۆر باشیانی کەسێک زۆر کەزەیە کە ئەترسێ لەوەی کە لەوانەیە کەسی بەرامبر گاڵتەی پێ بکەیان پێ بکەنێ بۆی کە بە سەقەتی و زمانە بەکارێن تا چون گرنگە ئەمەکە شەرم نەکات لەوەی کە ئەوەی زانی بڵێ ڕاستە خۆی زۆر جار ئەم شەرمکردنە ئەگەر دیقەت بن هەر لە مناڵیەوە بۆمان دروست بووە جاری وایە هەر لە ناو ئەو خێزانەی خۆتە لە هەنێشتە چۆنەڵی ئەها قسەت پێ ئەڵێن یان گاڵتەت پێ یەکەن شەرمێکە تیا دروستە بێ یان ئەڵێن ئەو قسەیە نەکەی ئەو قسەیە خراپە یان کۆمەڵێک شتێتە بە بۆچوونی من ئەکرێت ئەم شەرمکردنە نەهێڵدرێ یان لا ببرێت چۆن یەکەم پێشەوە تۆ ئامادەکاریی باش بکە لە زمانەکەی چونکە بەڕاستی ئەگەر تۆ
هیچ نزنی ولی خود قصاب که هر پیو پیه کنن ابی تجربه قصاب بالا مگه تو کمی بزنی حال بیور دور دو زمانه که ایزانی فیل بیو بکاری بهنی او که حتی نبی تجربه قصه خالکیش ولی فرمونی زمانی شب براسی گالتا پیکردن یا شرم کردن اگر هر تو بترسی و شرم که لوی که اوشتی که ایزانی فیل بی فیل بوی تو بکاری بهنی زور رگره به لبرو پشتونی تو زور کسیم بینی و چوتا ولاتانی داره لیره اوتی یعنی بجداریم لکورسه کرد اونه هم گلتا پکردوم اونه هم پیم پکنی و وزم لکورسه که یعنی بلا هم چومتا ولاتی که بریتانیا لندن یا شنگ لو شنانه سیرکم زور رزم لی اگرن و اگر غلطی کشکم هر با قصه خوش بام راسته کنه براتانه به چوبو نو یعنی چوبو مطعمه ویستوی لیو نان بخوا هرچنی که بود نیزانی بود بله چون پیتزایی دوایی که چی لسر بود چون به او کسی که لیوی شکات هموشتکانی برون کرد بود نوی همو او پیکاتانی پیتزا که پیوت بود با انگلیزی بای نوسی بود لسر دفتره لبرو او کسی او کسانی چوار دورت دوره بینن لیوی که تو شرم بکی و نیوری خصاب کی لبرو به جنگی که گنجایش با خود روز که بای او شرمن نمیانه بزانی لگه شخص هاکی و کیش لطوار دورتا او زور مهمه تو باشه زو سپاس دکین برای اسم ماوستان رکان اسماعیل راهن رو ماوستان زمانی خواب خیر بین سپاس دکین ماوستان سپاس بام در فتر خوشحال بام زو سپاس